بە هەموو شێوازەکە توانین بڵێ هاوڵاتیان هاوکارێکی باشی سەوزایین، ژینگەن. ئەو شوێنانەی کە بە ڕێژەیەکی زۆر درەخت ئەڕوێنرێ ڕادەی پیسبوون بە دەنگە دەنگ کەمەکاتەوە. کە خەریکی ئەم گوڵانە بازدەکەم کەمەندامم دەخۆشی ئەم گوڵانە. ئەم دار و درەختە نەبوایە هەر ئیدارەمان ناکرا وەنگە سێبەری خۆشە بۆ ماڵ خۆشە بۆ هەموو شتێ خۆشە بۆ سیارە خۆشە. ئەوەنەم حەز لە سەوزایە حەز دەکەم هەموو شوێنێک هەموو بە درگایەک زەرکێک بچم بۆ شوێنێک بە سەری سەوزایی دەکەم سەری خانوو ماڵ ناکەم. ڕووبەری گرنگیدان بە سەوزایی کارێکی زۆر گرنگە ئایا لە ڕووی تاکە کەسیەوە بێ یا لە ڕووی دام و دەستگاکانەوە بێ کە ئەمە ئەبێتە هۆی سوودگەیانن بە کەسەکان سوودگەیانن بە ژینگە. بەڕای من لە دوای خواردن ژیانی ئاسایی یەکەم شت کە گرنگە مرۆڤ گرنگی با بە سەوزایی چونکە سەوزایەکانن کە ئەبنە هۆی دابینکردنی ڕادەیەکی باش لە ئۆکسجین بۆمان و هەر دابەزینی پلەی گەرما و هەروەها لە ڕووی دەروونیەوە ئەو ژوورەی کە ڕۆکەکانی تایە ئەو مرۆڤانە هادیترن سروشتیان لەوەی ئەگەر مرۆڤێ لە ژوورێکا بێ هەمووی کۆمپیوتەر و کەلوپەلی ئامێری تر بێ کەوابێ ڕووەکەکان توێژینەوەیان لەسەر کراوە کە کاریگەریان هەیە لەسەر سروشتی مرۆڤەکان. سوودی زۆر زۆرە ئەو شوێنانەی کە بە ڕێژەیەکی زۆر درەخت ئەڕوێنرێ ڕادەی پیسبوون بە دەنگە دەنگ کەمەکاتەوە. بۆ نمونە شوێنە پیشەسازیەکان یان ناوشارەکان ڕێگەوبانەکان کە بە ڕۆکەکان سەوزەکرێ ڕووداوی هاتوچۆی تیا کەمە بێتەوە چونکە ئەو شۆفێرە کە بە ڕێگەیەکا بڕە سەوزایی بێ یان درەختەکان بێ باری دەرونی لەسەر خۆترە بێ وەک لە ڕێگەیەکی چۆڵ و سەحرا کە ئەبێتە هۆی زیاتر تیژڕەوی بڕوا و ڕوودانی هاتوچۆ ڕووبا و هەروە گرنگی تری هەیە بۆ بۆ مێروەکان مێرۆکان کە بۆکو بۆ نمونە هەنگ هەنگەکان سوود لە ڕۆکەکان وەرەگرن بۆ ئەوەی هەنگوین دروستکەن بۆ باڵندەکان یعنی ژینگەی تەندروست ئەبێ هاوسەنگ بێ یعنی هەر لە مرۆڤ و هەر لە مێروو و هەر لە باڵندە هەمووی بە هاوسەنگی بەیەکەوە بژین. بەنسبەت گرنگیدانی هاوڵاتیان بە سەوزایی ئیتر لە بەردەم ماڵەکانیانە بێ بە باخچەیەک بێ بە پارکێک بێ بە نەمامێک بێ لە ناو حوشەکەیدا بێ یا لەسەر شۆستەکەی بێ سپاس بۆ خوا هاوڵاتیانمان وردە وردە لە چەند ساڵانی ڕابردوودا و ئێستەش و وا پلانیان هەیە کە گرنگی بە سەوزایی بەن ئیتر لە ناو ماڵەکانیاندا بێ لە بەردەم ماڵەکانیان بە یاخود لەسەر شۆستەیەک بێ یاخو هاوکاریکردنی بەڕێوەتی باخچەکانی سلێمانی بە نەمامێک بە بە هاوکاری بێ بە یاخود خزمەتکردنی ئەو باخچەیە بێ کە لە سنووری گەڕەکەکانیەوە تا بە هەموو شێوازەکە توانین بڵێ هاوڵاتیان هاوکارێکی باشی سەوزایین ژینگەن کە سپاس بۆ خوا بەریەکەوتنمان هەیە لەگەڵ چەندین هاوڵاتیە کە کردوێتی بە عادەتێکی ساڵانە وەکو نەریتێکی خۆی یا لە ڕۆژی عید میلاد یا لە لە بۆنەیەکا چەندین نەمام دەکاتە دیاری بۆ بەڕێوەبەرایەتیمان و ئێمە شوێنی بۆ دیاریکردن لە لایەن ستافی خۆمانەوە خزمەتیەکەین و دەیڕوێنین. بەداخەوە وەکو پێدانی نەمام یاخود دابینکردنی نەمام یان هەر بەشی سەوزایەک لەلایەن ئێمەوە بۆ هاوڵاتیان ناتوانین هاوکاریان بین بەداخەوە حەزمان دەکرد هاوکاری بەڵام هاوڵاتیان خۆیان یا لاخود کەرتی تایبەت یا کەسێکی سەرمایەدار لە ناو شاردا لەوانەیە نەمامێک یا چەند نەمامێکی بۆ ئێمە هێنابێت ئەگەر بتوانین چەند نەمامێ بین بە هاوڵاتیان ئەمە ئەویش دەکەوێتە سەر مەسولیاتی خۆمان بەڵام ئێمە بتوانین. هاوکاری هاوڵاتیان یا بە هاوڵاتیان بکەین سەردانی بەڕێوەبەرایەتیمان کەن بەداخەوە ئەو هاوکاری لای ئێمە نیە و ناتوانین نەمامیان دابین کە چونکە خۆمان ئەوەندەی کە توانین نەمامەکان بۆ خۆمان دابیکەین یا لە ڕێی چەند لیژنەیەکەوە نەمامەکان دەست خۆمانەکەین و لە شوێنێک لە شوێنەکانی سنووری ناو ناوەندی شاری سلێمانی پێی سەوزەکەین ینی بەڵام هاوڵاتیان کەم تا زۆر خۆیان هاوکاری خۆیان یاخود خۆیان زۆر جار نەمان بۆ ئێمانن یا زۆر جار هاوکاری سەوزایی ئێماکەن واتە ئێمە دوولایەنەوە ئەو سەوزایش کە زیایەکەین هیوادارم پارێزگاری لێ بکەن چونکە نەمانەوە بمانەوێ موڵکی گشتیە و شوێنی گشتە بۆ هاوڵاتیان بەکارێت. وەڵا حەزم لە هەموو سەوزاییە حەزم لە هەموو گوڵە لە دارە یانی حەز دەکەم هەر کەس لە بەردەم ماڵی خۆیەوە بە پێی توانای خۆی و بە پێی وەعزەکەی سەوزایی بچێنێت چی سەوزایی هەم جوانە هەم بۆ تەندروستیش باش منێکیان خۆمم زۆر زۆر حەز دەکەم هەر لە ماڵەوە لە پەرداخێکە لە قاپێکە لە هەرچێکا بۆم بگرێ حەز دەکەم گوڵ بڕوێنم هەم لە دار هەم لە سەوزایی هەم لە هەموو نەوعێک حەزم لە سەوزایی هەیە بەس ئەو تێکاکە حکومەتی هاوکاری ناکاوت ئەو تۆزە ئاوەمان هەیە ئەوەندە کەمە ناتوانانی یعنی ئاوەکە لە نێوەڕایەتەوە بە گەرما ناتوانانی ئاوی بیت کاتی وا هەیە لە شەو سەعاتێکە ئاویەتەوە ناتوانانی بیتە دەرەوە ئیتر ئەوەی ڕاستی بێ زۆر زۆر حەزمان لێ بەس کاکە کەس نییە هاوکاریمان بکە ئەگینا ئەوەنەم حەز لە سەوزایە حەز دەکەم هەموو شوێنێک هەموو بە دەرگایەک زەرکێک بچم بۆ شوێنێک بەس سەیری سەوزایی ئەکەم سەیری خانوو ماڵ ناکەم لە بە دەرگایەکەوە لە کۆڵانێکەوە ئەڕۆم بەس سەیری دارێکم ئەڵێم وەی خۆزگەم خۆزگە هەموو کەس ئاوا داری بڕوانایە بەڵێ بەرامبەر بەرامبەر خۆمان ئێرە ئەمە بڵێن هەر خۆی شوێنی باخە بەس ئەوە تیا حکومەت نەیکردووە هەر خۆمان پێش ئەوەی کە بیکەین ئەمە ناشرین بوو دوور لە ڕووی ئێوە پیسایی خەڵک چێشتی ڕژان پیساییان لێ لێرا فڕیان لێ ئیتر حەچی تۆ بڵێی خەڵکی هێنا ئیتر وای لێ هاو خەڵک هەمووی هەر کەس لە بەردەم ماڵی خۆیەوە تەلبەنێکی تەلبەنی کرد و ئیتر بە پێی توانای خۆمان ئیتر کردومانە بە باخ ئاوا بە دار بە هەچی هەرچی تر هەرچی ئەقڵمان بی هینکە ڕوانومانە لە مێو لە هەنجیر حەزمان لە هەموویەتی وەڵا ئیتر زیاتر ئێواران یەن کە هایتر فێنکەکە ئێواران ئیتر شەوانیش هەر دڵمان تونە بێ لە ژووردمان تونە بێ ئیتر یەکسەر یەین ئەڵێین با بچینە دەرەوە تر یەینە دەرەوە بۆ خۆمان ئاوا دوو سێ سەعاتێ دائەنیشین یانی تا بڵێی جەوەکە ئەگەر ئاو هەبێت زۆر زۆر خۆشە بەس ئاوەکە نی ئاوی بین ئەگینا ئەمنەمان حەز لێیە کاکە گیان سەوزایی دار هەمووی هەر جوانە سە لە ژووریشەوە بەخوا لەم گوڵ ڕوانە عین لە مەتات لە هەموو ئێشتم ڕوانە لە ژوورەوەش زۆر زۆر حەزم لە سەوزاییە ئەوە جوانەیان تخوا پیس بێت ئەوە جوانتر نییە داری تیا بێ؟ داواکاریم لە خەڵکی هەر کەس لەبەر دەرگای خۆیەوە بەردەمی ئەگەر مەجالی هەیە بەردەمی ئاوا چۆڵە یان لە بەردەم ماڵەکەی خۆیان دار بڕوێنێ سەوزایی بەشکم بە سەوزا بەس تۆزە ئەو شارەمان جوان ببێ یعنی حکومەت دەیکا بە هیچ نەبێ خۆمان بیکەین خۆ حکومەتیش نییە گوناحە بڵێ حکومەت ئەوە هەر شتێک هەموو کەس ئەزانێ من ئەم خۆم ئاوا من تەبیعەتی خۆم ئاوا حەزم زۆر زۆر لە سەوزاییە حەز دەکەم هەر کەس لە بەردەم ماڵی خۆیەوە ئەن بکرێ چم پێ ئەڵێم وەڵا تخوا ئەگەر توانی دەبەر ماڵەکەی خۆتا دوو دار بڕوێنە. لە ناو شارەکانیشا ئەبێتە هۆی دابەزینی پلەی گەرما و ئەبێتە هۆی ڕادەی شێ هەبێ لە هەواکە هەواکە زۆر گەرم و وشک نەبێ و ئەبێتە هۆی خۆشی باری دەروونی خەڵکەکان بۆ کاتی حەوانەوەیان ئەچنە ئەو باخانە باشترە لەوەی لە شوێنێکا بن کە ڕۆکی تیا نەبێ. وەڵا ئەمە بە حساب هەمووی بۆ باخچەیە ئیتر ئێمەش هاتین بۆ خۆمان ئەوە ئەم دار و درەختانەمان تیا لێداوە خزمەت یەکەین تر دایمە ئاوێ دەین ئەم سیاز و شتەش بۆمان کرد بۆ ئەوی ماڵات و شت نەیخوا ئیتر وەڵا دەوری وا پ ساڵ لەوەیە ببێ نەش بێ هیچی وای نەماوە نە بیزەبەت بیرم نییە وەڵا ئێمە تر کەڕوانومانە ئەمە دایکی نەهاتەوە بە بووچی وەڵای تر ئەم دارەینانەیە و تووە و هەنجیرە و هەنارە و ئیتر ئەم شتانەیە وەڵا ئیتر مێوە و هەموویمان تیا لێدا بەس خاکەکەی باش نییە خزمەت چی زۆرەکەین بەس عرزەکەی چکە سوورە تێر ئاو نابێ ئیتر سێ جاریژا کوتیان وڵات تێکێ دەین و ئەمانە شارەوانی و شتا و جارێک پێشیان تێکداین وەڵا سەرەتا کە تازە هاتمی ئیتر وەڵافتیان نابێ بیکەن و ئەمانەی تر دوای خۆمان هەر دوای ئەوان ڕۆیشتنەوە خۆمان سیاز و شتەکەمان بۆ کرد و کردمانەوە. ئیتر خوانەی بڕێ هەروا ماڵ هات و ئیتر هەچ کەسە لە ئاستی خۆیەوە کردی بەم باخ و شتانە. ئەم دار و درەختە نەبوایە هەر ئیدارەمان ناکرا وەنگە سێبەری خۆشە بۆ ماڵ خۆشە بۆ هەموو شتێ خۆشە بۆ سەیارە خۆشە بۆ هەموو شتێ خۆشە ئەم دار و درەختە ئیتر بۆ هەر پاک و خاوێنیشە دارەکە ڕەشەبای ئێرەش دایم بە قوت ئەگەر ئەم دارانە نەبێ لەوێ هەر جاری وایە بابمان بە بەخوا. بە نسبەت دروستکردنی باخچە یاخود پارک یا زیادکردنی سەوزایی یاخود هەر زەویەک لە ناو سنووری ناوەندی شاری سلێمانی کە بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی بەرپرسە لە سەوزکردنی ئەگەر هاتوو ئەو شوێنە باخچە بێت واتە لە ماستەر پلانا باخچە بێت یاخود پارکێکی گەورە بێت یا زۆر جار هەیە پارک نییە یاخو باخچە نییە خزمەتگوزاری وەکو باخ وەکو باخچەی ساوایانە وەکو خەستەخانەیە وەکو قوتابخانەیە ئەمانە خۆیان بەبێ هیچ هۆکارێک لەلایەنی پەیوەندار خۆیان لەوانەیە ڕۆژە لە ڕۆژان بکرێت بە بینا یاخود خزمەتگوزاری بەڵام ئەگەر هاتوو ئەو زەویە کە ئاماژەت پێگا باخچە بوو لە ڕووی ماستەر پلانەوە بەداخەوە بەهۆی زروفی دارایی وەک ئاماژەت پێکرد نەتوانراوە ئێمە سەوزی کەین، بەڵام ئەگەر هاتوو هاوڵاتی خۆی لە بەردەم ماڵەکەی یا بەرامبەر ماڵەکەیدا زەویەکی بەو شێوازە هەبێت لە ڕووی یاسایەوە ناتوانین بڵێین ئەو شوێنە سەوز کە و ناتوانین بڵێین سەوزیشی مەکە بەڵام ئەتوانین دەستخۆشیان لێ بکەین لەبەرئەوەی شوێنێکی چۆڵ یا شوێنێکی لە ڕووی ژینگەوە پیس بێت ئەوان سەوزەکەن و سەوزایی زیاکە ئێمە زۆر جار دەستخۆشیمان لێکردون بەڵام شتێک هەیە لێرە ئەگەر هاتوو ئەو شوێنە یاخو ئەو زەوییە ڕۆژە لە ڕۆژان کراوە باخچە یاخو پارک یا خزمەتگوزارییەک، هاوڵاتیەکان نابێت بە هیچ شێوازێک داوای قەرەبوو کەنەوە یاخود هەر هۆکارێکی یاسایی بگرنە بەر بەرامبەر ئێمە یان هەر بەرامبەر هەر بەڕێوەبەرایەتیەکی تر کە لایەنی پەیوەندیدارە لەو ڕووەوە بەڵام کەم تا زۆر ئێمە ئەتوانین هاوکاریان بۆ ئەگەر هاتوو خزمەتی ناو سەوزایەکەشی کردبێت پێویستی بە چەند نەمامێ بێ یاخود پێویستی بە هەڵپاچینە یا ڕێنمایەکی کشتوکاڵی یا زانستی بێت هاوکارەکەمان لەو سنوورە زیاتر تێناپەڕێت. زۆر جار هەیە ئەو ئەو زەویە زۆر جار مەساحێکی زۆری نییە واتە ناچێتە چەند دۆنمێک هاوڵاتەکانی ئەو گەڕەکە خۆیان یەن دەڵێ هەمووی سەوز دەکەین ئەگەر هاتو هەمووی سەوز کرێ ئێمە جێی دەستخۆشی و دەستخۆشیان لێکەین بەڵام ئەرکی سەرشانی خزمەتگوزان دەکەوێتە سەر ئەستۆی خۆیان و سنووری گەڕەکەکە و دراوسێکانی خۆیان بەڵام ئەگەر هاتوو کرا بە چەند باخچەیە یا چەند دارێکی تیا ڕۆێنە کاتێک ئێمە ماستەر پلان یاخود دیزانی باخچەیەک دانرێت لەلایەن بەڕێوەبەرایەتیمان و لەلایەن ستافی دیزاینمانەوە کاتێک ئەچین جێبەجێکەین ئەگەر هاتوو بۆ هۆکاری ئەوەی کە دەستکاری لە نەخشەسازیەکە بکەین مەجبورین ئەو سەوزایە لابین ئیتر بە گواستنەوە بێ بە لابردن یاخو ڕێکخستنەوەی بێ واتە ناتوانین ئەو سەوزایە بێڵین لە ناو دیزاینی خۆمانە چونکە دەبێتە هۆی شێوانی دیزانەکەی خۆمان و بەداخەوە لەوانەیە بێتە هۆی لابردنی ئەو سەوزایەش یا بیگوێزینەوە بۆ شوێنێکی تر کە ئەمە زەرەرمەندی یەکەم هاوڵاتیەکە خۆیەتی کە مەسرەفێکی زۆری تیا کردووە دووەمیش لە کوێ تەمەنی دارێک چەند ساڵێک شوێنێک خزمەت دەکات لە ڕووی ژینگەوە گواستنەوەی بۆ شوێنێکی تر تۆزێک لە ڕووی تەکلفە و قورسترە و نەمامی تازە بۆ ئەو شوێنێ سەوزایی زیاتر بۆ ئەو شوێنە کاتێ بۆ ئەوەی بگەنە ئەو تەمەنە و ژینگەیەکی باش دابینکەن بۆ ئەو شوێنە. نەمامە زۆرن کە گونجاون یعنی هەتا ئەگەر سەیری دەوروبەری خۆمان کە توانین چەند جۆرێکی جیاواز ببینین بەڵام بە گوێرەی ئەو کاتەی ئێمە تیا ئەژین ڕادەی ئەو بەرەو کەمبوونەوە ئەڕوا بۆ پرۆژەکانی داهاتوومان ئەبێ بیرکەینەوە لەوەی کە ڕوەکی هەڵبژێرین ئاودانی زۆر نەبێت بۆ نمونە ئەگەر لە دەرەوەی شارەکان قەراخ شاخەکان ئەگەر گرنگی بین بەو ڕۆکانی کە خۆی لە سروشتا هەیە بۆ نمونە دار بەڕوو بۆ نمونە سەر و سنەوبەر ئەمانە زۆر زۆر خزمەتکردنیان ناوێ یعنی زۆر دەستی کرێکاریان ناوێت و نەتوانین سەیتەرەکەین بەسەریانە ئەتوانین گرنگی بین بۆ ڕۆکانەی کە لەو ژینگەیە خۆیان بە سروشتی هەن ماڵەکان زۆر گرنگە زۆربەی زۆری ڕۆکەکان کە ڕۆبینیایە بە تایبەتی ڕۆبینیای چەتری چونکە دیمەنێکی ڕێکوپێکی هەیە لەگەڵ درەختی سەبەحبەح کە پێوتێ ژەهرەماسی ئەمانە زۆرە ڕوێنێ ئەم درەختانە کە پێیانەوترێ قەزوان هەر ئەتوانین لە بەر ماڵەکانا بیانڕوێنین ئەمانە بەرگەی سەرما و گەرمای شارەکەی ئێمە ئەگرن. بە زۆری گرنگی ئەیرێ بە ڕۆکە بە تەمەنەکان وەکو بڵێی نەمام ڕۆکێکی بە تەمەنە ڕۆکە وەرزیەکان کە گوڵەکانن بە دایمی ئیشیانەوێ خۆی جوانن. جوانن بە گوێرەی وەرزەکان ئەو ڕۆکە گوڵارانە ئەڕوێنین بەڵام ئێمە کە ڕەبتمان هەیە لەگەڵ کرێکارەکانە دایما حەزەکەن ڕۆکی بە تەمەن بڕێنن ئەڵێ یەکجار خزمەتێکەین و پێویست ناکە هەموو ساڵێ زەویەکە بکێڵینەوە و ڕۆکی تر بڕێنین بە نسبەت هەرێزیشەوە خۆتان زان چیمەنەکان زۆر جوانن بەڵام زۆر خزمەتیانەوێ زۆر ئاودانیان پێویستە لە هەندێ شوێنە مەرج نییە هەر چیمەن بڕێنین بۆ نمونە لاپاڵێکی جادەیەک هەیە لاپاڵێکە ئەتوانین ڕۆک هەیە ڕۆکی خشۆک ئەو ڕۆکە خشۆکانە وەکو چیمەنەکە یەکجار بەو شێوەیە بۆ نمونە کە ئەچین لە چوارچرا ئەڕۆین بەرەو جسرەکە سەیرەکەی ئەم لاپاڵە جاران کرابوو بە ڕۆکی خشۆک لاپاڵەکەش جوانەکە و نەکراوە بە چیمەنیش ینی مەرج نییە ئێمە هەر چیمەن بڕێ چونکە خزمەتی زۆرێ. بە نسبەت کاتێک بمانەوێت کاتێک دارێک ڕێگرێ بێت لە پرۆژەیەکی خزمەتگوزاری تر پرۆژە خزمەتگوزارەکە شەقامێکە پارکێکە بینایەکی بازرگانیە یاخود پرۆژەیەک لە پرۆژەکانی شارەوانی ستافی تایبەتی خۆمان هەیە و ڕێگەی زانستی تەواو ئەگیرێتە بەر بۆ لابردنی ئەو دارە ئەگەر پێویستکە و ئەگەر هاتوو لە توانای سنووری ئێمە یا لە توانای بەڕێوەبەرایەتی ئێمە یاخو گواستنەوە نەبوو مەجبورین ئەگەر هاتوو دارەکە نەگونجاوێ بۆ ژینگەی خۆمان و زۆر زۆر یعنی کێشەی نەبێت لە ڕووی تەمەن و ئەوانەوە لەوانەیە گواستنەوەی بۆ نەکەین لەوانەیە لای ببرێن و قەرەبووی بکەن و بە چەند نەمامێک یان لایەنی پەروەردگار قەرەبووی بکاتەوە بەڵام ئەگەر هاتوو دارەکە حازر بوو بۆ گواستنەوە ئەوە چەند ڕێنمایەکی زانستی هەیە کە دارەکە بگوازینەوە بە پێی وەرزەکەش ئەگۆڕێ واتە لە هەموو وەرزێک ئەمە ناتوانین نەمام بگوازینەوە بە تایبەتی لەم وەرزەیە تۆزێک دوورەکەوینەوە حتا لە ڕواندنی نەمامیش چونکە پلەکانی گەرما بەرزە کاتێکمانەوە نەمامی گوازن دەبێت وەرزەکەی بۆ دیاریکەین ستافی تایبەتی خۆی پێ هەڵەسێ بە ئامێری تایبەتی خۆی و تەشکیلاتێک لەو دارە نەمامەیە ئەکات کە وا بێت کاتێک ئەگوێزێتەوە بۆ شوێنێکی و لەگەڵ کەشوهەوای ئەو شوێنەدا ڕابێتەوە بەنسبەت ئەو ئامێرەی کە ئاماژەت پێکرد ئەو ئامێرە ئەشکالێکی هەیە ینی زۆر هاوڵاتی یا زۆر کەس هەیە کە پرسیارەکە زۆر لە جێوە ئەڵێ بۆ ئەو ئامێرە ناکرن یاخو بۆ هەنێ لە وڵاتەکان هەیانە ئێوە نیمانە ئەو ئامێرە یەک شتی هەیە کاتێک نەمامێک لا دەبێت یاخو ئەچێتە ژێر ئەو نەمامە دەبێت کەمترین بڵین پارچەی ڕق یاخود بڵین بەرد یاخود هەر کوتلێکی ڕق لەژێر ئەو دارەیە هەبێت لەبەرەوەی ئەم ئەم جیهازە حاسەیە کاتێک بەر شتێکی ڕق یاخود بەر شتێکی تەنێکی نامۆ ئەکەوێت جیازەکە دەکشێتەوە دەرەوە لەبەرەوەی وا دروستکراوە بۆی عەزێت بەو دانانە نەگا یاخو بە ئامێرەکە نەگا چونکە ئامێرەکە ئامێرێکی زۆر زۆر پێشکەوتوو زۆر گرانە لەبەرەوە هۆکاری ئەساسی ئەوەی ئەگەر بیش بیشی کڕین لە ڕووی شارەوانیەوە لایەن لە سەرۆکاتی شارەوانی بۆمان دابینکە یا باخچەکان لەوانەیە لە هەنێ شوێن نەتوانین بەکاری بن لەبەرەوەی بیرمان نەچێت سنووری شارەوانی سلێمانی یاخود ناوەندی شاری سلێمانی بمان و نەمانەوێت شاری سلێمانی زۆربەی شوێنەکانی شاخە یاخو بەردینە کاتێک نەمامێ زیا ئەکەین بۆ شوێنێک کاتێک چاڵەکەی بۆڵەکەین چەندین بەرد و چەو و تەنی نامۆ لە ناو گڵەکەدا هەیە کە کاتێک ئەم دارە بمانە بیوزە بۆ ئامێرە لەوانەیە گواستنەوەی ئاسان نەبێت و بێتە هۆی ئەوەی زیان بە نەمامەکەش و بە ئامێرەکەش بگات. وەڵا خۆی کاتی خۆی یەکەم جار کە دەستمان پێکردن خۆی ئەم حەوشەمان پڕ بووە لە داری تیا بوو بەڵێن قۆخ و سێ و هەر مێوان جۆرەوانی تیا بوو ئەم گوڵشتانە نەبوو دەستوە لەگە براژم ناکەچون بۆ کە مەنداین بۆ مەعاش هەر لە سەرهاتینەوە مەقایەکە جانەمان کڕێ ئەو کاتە مەشەلیش کەم بوو کە لە ئینجانەوە دەورە دەستم لەگر ئاوە ئەوە ماشاڵا زۆر بوو هەتا ئەنە گوڵشتەکەمان زۆر بوو ساڵی 2022 پێشبڕکێ کرا ئێمە یەکەمان ناورد نامە کوردستانە 2024 لە سلێمانی هەر یەکەم بووین بۆ خۆی دیارە تا کەی دە کۆڵانەکەشمانەوە بە درێژایی 100 مەتر کۆڵانەکەمان ئەمبەرەوە بەر هەرم کرد بە بە گوڵزار و بە دار و درەخت کاتی خۆی دەوری 250 نەعمان بوو دای وردەکەم بۆ دەوری هەفتانەوە دەر ئاوا کەم بوو ئەنا بەس ئینجانە 250 ئینجانەمان بوو. وەڵا بۆنی گوڵ و گوڵزار زۆر خۆشە چونکە وا هەست ناکەی کە خەرجم گوڵانە بازەکەم کەمەدامم لە خۆشیم گوڵانە ئەم گوڵانە زۆر پێویستە بۆ هەموو ماڵە نەک بۆ من چونکە لەبەر ئۆکسجین ئاو هەوایکی پاک ژینگەیەکی پاک لەبەر ئەوانە زۆر پێویستە گوڵ ماڵی وایە 250 مەتر حەوشیان نییە یەک جانە گوڵ ناناژێ شوێن نایەڵێت هەمێکە بە هۆدە و بە بە ژووری میوانەوانە منەوە تا 120 مەترە زیاتر لە 70 مەترم هێڵاوەتە بەس بۆ ئەم گوڵوشتانە بەس خۆمە براژنم هاوکاری سەرەکیم 100% براژنمە هەرەوە ئیتر بە یەکۆ بۆ مەشتالەکان بۆ حەجی شوێنە بە یەکۆ چین لەگەڵەوە ئەرە وەڵا ئەمیر بە مەعاشی ئەو کەمەندامیشە بۆ سەوزاری کەمەندامیە هەتا ئیتر یەک کەس یارمەتی نەداین بەڵێ یەک ڕێکخراو یەک شوێن ئەم لە لە حکومەت یەک کەس یعنی خەڵک زۆر زۆر یعنی باوەڕکە لە هەولێر و لە پێنجوێن و لە ڕانی و لە لە شوێن سەردامانەکەن باوەڕکە ڕۆژی وایە 20 جار زیاتر ئێمە چالێنێ بەس بۆ میوان لەم شوێنە سەردانمان کردن دەست خۆشیمان لێکەن خەڵ زۆر پێ خۆشە اینجا چەنەها ماڵ زیاتر لە سەدەها ماڵ لێمەوە زیاتر بەم گوڵانەوە کە ئەم شتانیان بینیوە شیان لێمە کردووە وەڵا داواکاری من ئەوەیە لە خەڵک کە ئەگە بە یەک جانش بێ یەک جانە لە ماڵەکانیان بناژن ئەوانشیان حوشیان هەیە حوشە بێڵنەوە بۆ گوڵچەکانیان چونکە شتێکی پاک و تەمیزە ئاوایەکی خۆشە قەت لەبەرچاو ناگە ئەم گوڵانە. سەبارەت بە گرنگدانی هاوڵاتی بۆ ڕۆکە جوانەکان و درەختەکان هەستەکەم یعنی زۆر گرنگی پێیان هەر دەلالت بۆ ئەوە ڕێدەی شەتڵگەکان زۆر بووە لە شارەکە یعنی شەتڵگەکان فرۆشیان زۆرە کە ئەچیتە شەتڵگەیە سەیرەکەی هەموو جۆرە هاوڵاتیەک هە حەزەکان نەمام بکڕێ درەخت بکڕێ وەکو چاندن سەیرەکەی زۆر لە خێزانەکان بەرامبەر ماڵەکەیان پارچەیەک زەوی هەیە کردویانە بە سەوزایی و شوێنی حەوانەوەی خۆیان و دیمەنێکی جوانیشی یاوە بە ناوچەکە. بە نسبەت ڕێژەی سەوزایی لە سنووری ناوەندی شارەوانی سلێمانی کە بەڕێوەتی باخچەکانی سلێمانی سەرپەرشتی کات و خزمەتی ئەکات ڕێژێکی ئەوتۆمان نییە چونکە بمانەوە نەمانەوێت لە شارێکی وەکو سلێمانی وەکو هەولێر وەکو دهۆک وەکو هەر شارێکی تری وڵاتێ وەرگین لە شارێکەوە بۆ شارێک تر ڕێژەی سەوزایی ئەگۆڕێ بەڵام توانین بڵێن خۆشببختانە شاری سلێمانی یەکێکە لە شارە سەوزەکان ئەوش احتیمادن لەسەر چەند شتێک لەسەر ڕێژەی باخچەمان لەژێر ڕێژەی بلوارمان، نەماممان، ڕووبەری سەوزاییمان کە زیادمان کردووە لە ڕووی مەساحەی مەتر دووجاوە، بەڵام بە نسبەت ڕێژەوە ڕێژەی ستاندەرین عالەمەن لە وەکو ئاماژەم پێکرد لە شارێکەوە بۆ شارێک تر گونجێ بەڵام ئەگۆڕێت بەڵام ناتوانم ئێستا ڕێژەت پێ بڵێم چونکە هەر ڕێژێکت پێ بڵێم لەسەر ئەساسی داتا وەرەگیری ڕێژە بەڵام خۆشبەختانە پلانمانێ لەگەڵ فاکەڵتی ئەندازیارەکانی کشتوکاڵ زانکۆی سلێمانیدا ئەو ڕێژەیە دیاری کەین لە ماوەیەکی کەمدا ئیشەڵا ئیشی لەسەر ئەەکەین بۆ ئەوی ڕێژەی سەوزایی لە شاری سلێمانی و لە شارەکانی چا ئیش لەسەر کەین چکە ڕێژەی سەوزایی بمانە نەمانەوێت احتیما دەکاتە سەر سێ هۆکاری سەرەکی لەو شارەدا وەکو دانیشتوان وەکو ڕوبەری ئەو شارە و هەروەها ڕوبەری سەوزایی ئەگەر هات و نەمامێک بێت لە بەردەم ماڵەکەدا بە یا سەوزایەکی بەسیت بە لە بەردەم ماڵەکەدا ئەبێ هەر هەمووی وەربگیرێت و داتای وەرگرت و حساباتەی بۆکە و توانێت ئەتوانین بڵێین ڕێژەی سەوزایی لە ناو شاری سلێمانیدا یا شاری هەولێردا یا شاری دهۆکا یا بەغا یا هەر وڵاتێکی ترا ئەوەندەیە بەڵام وەکو ئاماژەم پێکرد شاری سلێمانی لە ڕووی باخچە و بلوار و سەوزاییەوە لە شارەکانی هەرێمی کوردستان و خواروش زۆر زۆر باشترین. پەیاممان بۆ هاوڵات هەموو جارێ وتومانە هاوڵاتانی بەڕێز یا کەسی بیانی یا هەر کەسێکی گەشتیاریەتە شارێکەوە کاتێک سەیری شارەکە کا کە سەوزایی تیاابێ بۆی دەرەکەوێت ئەو شارە ژینگەیەکی گونجاوی هەیە و لە ڕووی ڕۆشنبیری سەوزاییشەوە ڕۆشنبیرێکی باشیان هەیە. پەیامان تەنها ئەوەیە پارێزگاری لەو سەوزایەکەن کە لایەنی پەیوەندیدار وەکو بەڕێوەبەری باخچەکان یا هەر کەسێکی تر زیادی کردووە بۆ شارێک، بۆ ناوچەیەک، بۆ سنوورێک لە سنوورەکانی ناو شارەکە، پارێزگاریەکەش چۆنە خزمەتکردنە وەک ئاماژەت پێکرد، چونکە بیرمان نەچێت کاتێک سەوزایی ئەمانەیە زیاد کەین بۆ شوێنێک یەکەم جار پلانی خزمەتکردنمان لە پێشینە دوایی سەوزایی، چونکە ئەتوانم لە ماوەیەکی کەمدا چەندین مەساحە دۆنم سەوز کەم، بەڵام ئایا ئەتوانم ئیدامەی پێ بکەم، ئەتوانم خزمەتی کەم لە ڕووی تەکلوفە و لە ڕووی دەستی کارەوە لە ڕووی کرێکارەوە، چونکە بیرمان نەچێ ئەندازیاری کشتوکاڵ یا زانستی کشتوکاڵ لەگەڵ زانستی بیناسازی یا تەلارسازی دوو شتی پێچەوان، ڕاستە هەردووکیان ئەندازیارین بەڵام دوو شتی پێچەوان، کاتێک تەلارێ دروست ئەبێ لە سفرەوە دەست پێکات تا کۆتایی کە تەواو ئەبێ ئیتر لە ڕووی مەسرەف و لە ڕووی دیزاینەوە هیچ شتێکی نامێنێ، بەڵام سەوزایی پێچەوانە کاتێک من شوێنێکی چۆڵەوانی ئەکەم بە سەوزایی، سەوزایەکەی بۆ زیاد ئەکەم هەتا ئەو سەوزاییە لەو شوێنەدا بێ تەکلوفە و خزمەت و دەستی کاری ئەوێ واتە بەردەوام ئەبێ خزمەتی کەن وەکو هاوڵاتیان کاتێک سەوزایە زیاکەن بۆ شوێنە بیانەوێت وەک ئاماژەمان پێ کاتێک گەیانەوێت چەند نەمامێ بۆ ئێمە دیاریکەن ئێمە شوێنیان بۆ دیاریەکەین خزمەتیەکەین بە ستافی خۆمانەوە دەیڕوێنین و داواشیانەکەین هەر سنوور لە سنوورەکانی گەڕەکی خۆیان لە ماڵەکەیدا لە حەوشەکەیدا بێ تا بتوان سەوزایی زیاد کەن و خزمەتی کەن بۆ ژینگەی هەمووانە هەموومان ئیسفادەی لێکەین و لە کۆتاییشا ژینگەیەکی گونجاومان هەیە بۆ شارەکەمان و کە هاوڵاتیان سوودمەند بن لەم ناحیەوە. پەیامی من بۆ هاوڵاتیان ئەوەیە کە زیاتر ڕۆکەکان پارێزن. بۆ نمونە ئەچنە باخچەیەک و کۆمەڵی درەختی لێیە هەوڵ بەن ئاگر لە ژێر درەختەکانان نەکەنەوە زیاتر ڕۆکەکانیان خۆش بێت چونکە ئەو ڕۆکە لە خزمەتی ئێمایە ژینگەیەکی دروستمان بۆ دابینەکە و من پەیامێکی کەم ئەوەیە خۆزگەم لە باتی ئەم هەموو ڤیددیوی خواردن و شتە هەوڵ بین ڤیدۆ دروست کەین زۆر هاوڵاتی هەیە یعنی لە ڕووی ئەکادیمیەوە زۆر پێشکەوتو نییە پرسیارەکە ئەڵێ ئەم ڕۆکە چۆن بڕێنم چۆن زیایکەم قەیچێکە با ئێمە هەوڵ بین ئەو ڤیددیوانە زیادکەین بۆ زۆرکردنی ڕوەکەکان چ ژینگەیەکیان پێویستە بۆی خەڵکەکە زیاتر وشیار بێتەوە با بەرنمەی تەلەڤیزیۆنەکەمان هەر نەکەوێتە سەر هەندێ زنجیرەی درامای تورکی و ئەمانە با خەڵکەکە هوشیار کەینەوە بە ڕۆکەکان ئاشنایان کەین پێیان زۆر کەس هەیە ئەڵێ ئەم ڕۆکە ناوی چییە تخوا چۆن زیاکرێ لەو کاتا داوای گوڵەکە و لێکا کە گوڵی پێوەیە چونکە زانیاری نییە من وەکو خۆم داواکارم لە هاوڵاتیان زۆرتر گرنگی بن بە ڕوانی نەمامەکان و ڕۆکە وەرزیەکانیش هەر ئەگەر مەجالیان هەبوو بیڕێنن ئەوەی کە باخچەی نییە ئەگەر لە شوقایە باڵکۆنەکەی باڵکۆنەکەی سەوزکە ئەگەر هەوڵ با دیوارەکەی سەوزکە چونکە لە باخچەکانە باخچەیەک پێ هەیە پێوتێ wall garden یعنی ئەم دیوارە ئەتوانین بە ڕۆکێکی خۆڵواز یا تەکنیکێک هەیە دایبنێین و دیوارەکە سەوزکەین ئەمە هەمووی ئەبێتە بۆ دیمەنی جوانی و دیمەنی گرنگی بۆ ژینگەش کە پلەی گەرمادا ئەبەزێتەوە لۆ شوێنا و خەڵکەکان خۆشتر گوزەرانەکەن.